ئێوارەتان باش خۆشەویستان. ئەمڕۆ دووەم پڕۆگرامی کوردستان ستارە لە قۆناغی دووەم. ئەمڕۆ کێبڕکێکە بەڕاستی زۆر زۆر بەهێزە، ئەو گروپانەی بەشداریان کردووە تاک بە تاکی بەشداربووەکان ئەتوانم بڵێم دەنگێکی ناوازەیان هەیە، دەنگێکی تایبەتیان هەیە. ئەمڕۆ بڕیاری لیژنە زۆر زۆر قورسە بێ. من زۆر خۆشحاڵم کە لە جێگەی ئەوان نیم. لەگەڵمان بمێنەوە و بیانبینن بزانن چۆنە. بیرتان نەچێ ئەمە backstage ی پڕۆگرامی کوردستان ستارە. لەگەڵمان بن. چۆنن باشن سحەتان دەنگ باس تەندروستیتان باش نووسن شەو زۆر باشە لەبەرومان خاڵێکی سەرەکی بۆ دەنگ خەوتنیشی باشە ئەوە زۆر زۆر گرنگە لەگەڵ وتمان دوور کەوتنەوە لە ئاوی سارد و لە بۆنی جگەرە و ترشیات و ئەو شتانی کە زیان بە قورگەگەێنێ ئەوە زۆر گرنگە ئاگامان لێبێ پێم وایە باشە ئاگاتان لەو مەرحەلەیە بووە زۆر باشە لە خەوزە تەبعەن من بەگشتی لەسەر دەنگی هەمووتان لە ئەوڵ یەکشتم وتو وتومە مادام هەڵبژێردراون تا ئەم قۆناغە دیارە هەمووتان دەنگتان باشە ئەو مەجال پێن ئەگەر دەنگتان باش نەبووە ناهاتنە ئەم قۆناغەوە بەڕای خۆشم کە گوێم لە دەنگتان بووە بەڕاستی هەر کەس و سۆزێک و شیرینیی جوان لە دەنگی خۆیان هەیە بەڕاستی شایانی ئەوەن کە گۆرانی بڵێن بەڵام لێرە کۆمەڵە شتەیە زۆر زۆر گرنگە حەزەکەم بیزانن لە ژیانا چۆن دایمە کەسێک هەیە زۆر سەرکەوتووە کەسێکی تر هەیە بە نسبەت کەمترێکە دەنگی زۆر زۆر خۆش هەیە دەنگێک هەیە خۆشیش هەیە بەڵام ئەم ئاستەی کە ئێوەی تیان ئێستا دەنگەکان هەمووی لە خۆش بەرەو سەرەوەیە ناکرێ بڵێی دەنگی لاواز لەبەرئەوەی لەم قۆناغە نیوە حاڵ هەیە زۆر گرنگە کە سەرەکەویتە سەر stage گۆرانیەڵی تاقی خۆ و هێزی خۆ نیشان دەی وزەی خۆت لە دەنگەکەیا چی هەیە ئەو گۆرانیانەشی کە هەڵمان بژاردووە وامان کردووە لەسەر tone ەکانی دەنگتان هەمووی کۆک بێ و مشکیلەی نەبێ مەسەلەن بەرزی و نزمەکان زۆربەی tone ەکانتان بە تایبەت دەنگی کوڕەکان کە هەمووتان لە یەک چینایە نزیکن دەنگەکانتان لە یەک زۆر ئاسایە تۆ ئەی بیت و لە تۆش باشتر هەیە کەسێک بەوە مەڕوخێ بە هیچ شێوەیەک مەڕوخێ کە تۆ لە گۆرانیەکە بۆی هەیە لەم قۆناغەیە کەسیش کە لە تۆ سەرکەوتووتر بێت حەز بە خۆشی و سەرکەوتنی هەموو بکەن بۆ یەکتری بەڵام لە کۆتایە ستانداردێک هەیە لە هەموو جیهانە فۆرماتێک هەیە لە بەرنامەیە دایمە کەسێک یەکەم دەرەچێت کەسێک هەیە دەنگی دووەم دەرەچێت کەسێک هەیە دەنگی سێیەم دەرەچێت ئەمە مانای ئەوە ناکات تۆ ئەگەر دووەم بی ئاستی تۆ لە یەکەمەکە کەمترێکە یان سێیەم بێ ئاستی لەو دوانی تر کەمە ئەمە لێرەی تر هەنێ جاسیەکەی SMS دەوری خۆی هەیە نامە ناردن دەوری هەیە حوکمی ئەو کەسەی کە گوێ لێگرێ لیژنەکە حوکمی خۆی هەیە مەسەلەن تێبینیی هەیە لەسەر دەنگت یاسایەکە یان بەپێی ئەم یاسایە تێڕوانینێک هەیە لەسەر دەنگەکان جار وای هەیە لە بەرنامەیەکا تۆ سەرکەوتووە بی پلەی یەکەم بێ بەدەست هێنی داڕڕی لە دوای ناگەیت مەسەلەن سەیرکەیت ناتوانیت پەرە بە قۆناغەکە بێیت لەبەر بارودۆخی ژیان یان لەبەر خۆت سستی خۆتە هەنێ جار یان زروفێک بەسەرتا زاڵ بێ ئەمە هەیە جار واش هەیە کەسێک دەرناچێت لە بەرنامەکەی ئەمە کۆتایی ژیان نییە. سەرەتا من بەخێراتنی مامۆستا میکائیل ئەکەم کە هاتۆتەوە ئەمڕۆ زەحمەتی کێشا لە وڵاتی سویدەوە دەستخۆشی لە برای خۆشەویستم هونەرمەندی گەورە هونەرمەندی هاو هاوتەمەنی حەیاتم مامۆستا هێمن حسێن ئەکەم کە بەڕاستی من ئەڵێم بۆ ئەم گروپە دەستان خۆش بێ گوێم لە گۆرانیەکان بوو زۆر جوانیان ئەوت شانسێکی زۆر باشتان هەیە بەر یەکێک لە باشترین هونەرمەندەکانی کورد کەوتون کە کاک هێمن حسێنە ئەوە بۆ من جێگای شانازیە چکم ئەوە هاوتەمەنی حەیاتمە لە هونەر ئنجا دەست خۆشیتان لێکەم دەنگی زۆر خۆشم تێدا بینین وەکو سروشتی بەرنامەکەمان باس کرد ئێوە هەموو تەوزیع بوون بە چەند گروپێکەوە تێیدا یەک نەفەر دەرەچێ چکم لە کۆتاییدا ئێوە لە هەزار نەفەر گەشتون بەم 90 نەفەرە کەواتە ئێوە هەموو دەنگتان باشە ئەگەریش هەر کەسێک دەرنەچوو نابێ بیکا بە دڵ شکاندن بۆ خۆی نا نوقتەی بەردەوام بوون هەیە بەردەوام بە کار بکەن گۆرانی بکەن ئێمەش هاوکارتان ئەبین شەرت نیە هەر لەناو ئەم بەرنامەیە بڵێ ئەوە یەکەمە بێ هەموو وازحە لە هەولێرە ژین لێرەین لە سلێمانین توانن پەیوەندیمان پێوە بکەن یارمەتیتان دەین کارتان بۆ بکەین بە پێ ئەو توانای کە هەمانە و ئومێدەکەم مۆفەق بن حەزەکەم یەک شت بڵێم هەر کەسێک لە ئێوە ئەو برادەرەتان کە سەر ئەکەوێ ئێوە ببنە دۆستی ببنە مشەجعی هەتا فێناڵ بڕوا بۆ یەکەمی ئەبێ وابێ چکم لە کۆتاییدا ئەگەر تۆ دەرچوویت نابێ ئەوانی تر عاجز بن. زۆر حاڵەتێکی خۆش بوو هاتمەوە گۆرانێکی کۆنی قەدیمی کە لە مەشهورە گۆرانیە ئەویان پڕۆوا دەکرد زۆر لە گوێی من خۆشات بەشێکیشمان خۆ پێ نەگیرا هاوارمان کرد لەوێرە دەستت خۆش بێ کاک هێمن گیان زۆر عالی بوو هیوادارم سەرکەوتوو بن و بە ئیشق و ئومێدەوە بڕوانن لاخەرە وەک کاک هەڵکەوتیش باسی کرد لەو هەزار نەفەرەی تەقریبا هەر یەک نەفەر دەبێتە ئەوەڵ بارحاڵ بە دڵێکی گەورە وەریگرن. وەڵا وەک پلان هێشتا زووە بەڵام کە سەرنەکەوتم پێم وانییە کۆتایی بێ بۆ نەک بۆ من بۆ هەموو هاوڕێیان کە لێرە بەشدار بوون پلانەوەی کە تۆ بتانی تێکز و میلۆدی و بتانی شتێکی وا بکەیت کە شتێکی نوێ بێ ستایلێکی تایبەت بە خۆت بێ بۆی خەڵک گوێت لێ بگرێ و پەرە بە تواناکانی خۆت بێ ئەگەر بەڕاستی توانات تیا بێ. کەسێکیش دایمە یەکەمە بێ ئەم یەکەم بوونە ئەو ترسەتان نەبێ ئێوە وا کار بکەن کە بڵێ من یەکەم بەو شێوەیە بڕۆن لە حاڵەتێکا دووەم دەرچوون تۆ هەر سەرکەوتووی سێیەمیش دەرچووی هەر سەرکەوتووی پلەش نێنا بە دەست هەر سەرکەوتووی لەبەر تا ئێرە هاتوویتە تۆ بەم قۆناغەیە خەڵک گوێ لێگرێ هەموو دەنگێکیش وەکو خواردن وایە تام و چێژی لە کەسێکەوە بۆ کەسێکە گۆڕێ ئەمەتان پێ ئاسایی بێ شەرت نییە هەموو کەسێ حەزی لە دەنگمان بێ. ڕاچیە لەسەر گروپەکانیان دەستخۆشی لە برای بەڕێزم هونەرمەند کاک هێمن حسێن بەڕاستی دەستت خۆش بێت مامۆستا گروپی ئەمڕۆ هەستەکەم دوو گۆرانی جیاواز ئامادە کراوە چونکە سێ کەسیان کە هەبوو لە خەڵکی ڕۆژئاوان و گۆرانیکی هونەرمەند ئایا زاخۆی ئامادە کراوە ئەم سێ برادەرانش ئەم چوارانەش کە گۆرانیکی تریان ئامادە کردووە هیوادارم بتوانن باش خۆیان ئامادە کرد بێت و حتمما مامۆستا هێمن شتێکی باشی بۆ ئامادە کردن تەئکیدم ئەوەی کە مامۆستا پرۆڤەی لەگەڵیەوە کردووە حتمما شتێکی زۆر جوانی بۆ ئامادە کردوون تەئکیدم کە زۆر بە باشی ئەیڵێن گرنگ ئەوەیە ئەو لەوەیە سترێستان نەبێت و ترستان نەبێت و باش خۆتان ئامادە کردبێت و گرنگ ئەوەیە لە یەکتر نەشێوێنن ئەو کەسەی کە بەشەکەی خۆی ئەڵێ هەوڵ بدە بۆ هەتا ئەگاتە بەشی ئەوەی کەیان کە سەری لێ تێک نەچێ و بە باشی گۆرانی بڵێ دەست خۆشیتان لێکەم هیوادارم سەرکەوتوو بن ئەم قۆناغی ئێوە پێگەیشتوون ئەمە کەم نییە؟ بەردە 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 دەبڕۆ بەرۆکم بەردە ئەی بەردە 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 دەبڕۆ بەرۆکم بەردە سەدجارم وت تۆم ناوێ ئیتر بەسیە و پێی ناوێ سەدجارم وت تۆم ناوێ ئیتر بەسیە و پێی ناوێ بەردە بەردە دەبڕۆ بارۆکم بەردە. وا مەزانی جوانی دڵ پاکی هیچ نازانی بۆچی خەتای من چییە بەخوا گوناهم نییە وا مەزانی جوانی دڵ پاکی هیچ نازانی بۆچی خەتای من چییە بەخوا گوناهم نییە هەی بەردە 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 دەبڕۆ بەرۆکم بەردە ئەی بەردە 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 دەبڕۆ بەرۆکم بەردە سەدجارم وەک تۆ ناوێ ئیتر بەسیە و پێی ناوێ سەدجارم وەک تۆ ناوێ ئیتر بەسیە و پێی ناوێ بەردە بەردە. مانگە شەو دایم دەم لانە و دەم بوو مانگە شەو دایم دەم لانە و دەم بوو لەیلێ لە بیرتا یان لە بیرت چوو یان لە بیرت چوو یان لە بیرت چوو لەیلێ ئەرێ لەیلێ ئەرێ لەیلێ ئەرێ لەیلێ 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 ئاه هاوار لەیلێ عەمرم لەیلێ ئامان لەیلێ ئاه هاوار لەیلێ ئاه هاوار لەیلێ. ژیانت لێ تاڵ کردم لا کەس و کار کردم وەرە سەیر کە دەردم کافر ماڕۆ مردم ژیانت لێ تاڵ کردم لا کەس و کار کردم وەرە سەیر کە دەردم کافر ماڕۆ مردم بەردە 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 دەبڕۆ بەرۆکم بەردە هەی بەردە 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 دەبڕۆ بەرۆکم بەردە سەدجارم بۆ تۆ ناوێ ئیتر بەسیە و پێی ناوێ سەدجارم بۆ تۆ ناوێ ئیتر بەسیە و پێی ناوێ بەردە بەردە دەبڕۆ بارۆکم بەردە. خۆشەویستان ئێستەش یەکەم گروپی ئەمڕۆ کە گروپی هەرێ لەیلێ بوون گۆرانی هەرێ لەیلێیان وت گروپەکە ئامادەن لێرە یەک یەک قسەیان لەگەڵ ئەکەم بزانم کێ دەرچوو کێ دەرنەچوو بۆ قۆناغی دووەم بزانین کارت کارتی سەوزیان پێدرا یەکەم کەس ئەم کاتە باش باشتر بۆ بەڕێزت سپاس وەڵا باشین بەڵێ نەوەڵا دەرنەچووم پیرۆزبایی لەو هاوڕێ خۆشەویستانەش مەگەم کە یەکیان دەرچوو یەکیانش بە کارت دەرچوو گرنگ ئەوەیە بەشداریم کرد لە بەرنامەکە و من خۆ خۆم هەر خۆم هونەرمەندم ئەم بەرنامەیەش نەبێ و هەر بەرنامەیەکی تر بێ کۆڵ نادەم و ژیانی هونەری خۆم هەر بەردەوام ئەکەم. تا چەند باوەڕ بەخۆ بوو؟ وەڵاهی زۆر باوەڕم بە خۆم بوو بەڕاستی چونکە زۆر خۆم ئامادە کردبوو تەبعەن هەموو ئەوانەی کە لەگەڵ من خۆیان ئامادە کردبوو ماندوو بوون بەڕاستی من ڕاستە کە ئێستا دەرچووم و دڵخۆشم لەلایەکشەوە زۆر دڵتەنگم ڕاستەکەی ئەبینم ئەو ڕەفیقانە کە دوو ڕۆژە لەگەڵیان ڕاهاتم ڕاستەکەی و چەند ڕۆژێکشە پێشتر لە گروپ قسەکەین بەیەکەوە و بووین بە ڕەفیق زۆرم پێ ناخۆشە ئاوا یەکتر بەجێڵین بەڵام ئیتر دەسەڵاتی کەسی تیا نییەوە. خوایە گیان سوپاس بۆ تۆ کە من لیژنە نەبووم زۆر زۆر خۆشحاڵ بووم هەستت چۆن بوو کە چوویتە سەر stage سترێس نەبووی؟ وەڵاهی کەمێ بەڵام کە دەستم کرد بە گۆرانەکە زۆر باش بوو. کاک ڕەنج چۆنیت؟ جەماعەت هەموان چاوەڕێیان ئەکرد تۆ یا براوە بی یا بە کارت براوە بی چی ڕوویدا؟ خۆشم وامەستە کرد یانی وتم لاوانەیە وابێ چونکە مامۆستا میرە وتی کە سەوتی منی زۆر بەدڵە ئیتر کارتەکەەوە بوو وەڵی ئەوە هەر ئەبێ ینی شپرزە بوون و تۆزێ شڵەژان و ئەم شتانە هەر ئەبێ بەس ینی وانە بوو ینی دواکەوە وابزانم من بە هینی خۆم غەڵەتم تیا نەکرد لە گۆرانەکەیا ئیتر کاکە محەممە کارتەکە بۆ بوو پیرۆزی بێ وەکو وابێ خۆم بم فەرقی نییە. دەموچاوت زۆر یاوە بەیەکە. وەڵا عەیبم نییە. چییە مەسەلە؟ هیچ عەیبم نییە زۆرم پێ خۆشە کە ئەو برادەرانە دەرچوون. یانی وەکو خۆمی ئەزانم و منیش ئەمەوێ ئەوە بڵێم وەکو ئەو برایم وتی ئەمە پێوەرێ نابێ بۆ ئەوەی کە ینی تر ئەمە من ئەمە یەکەم قۆناغی ژیانمە کە تاقیم کردوێتەوە ئەمە وەکو هەندێک وەریەگرم تا بەردەوامم بەڕاستیش ئەو کۆپلانی کە دیاری کراوە زۆر زۆر کەم بوو یعنی ئەدای سەوتی زۆر تیا ناگرێ ئەگەر بێن یعنی ئێستا من مەقامێکە بۆ بڵێم لەوانەیە زۆر زۆر باشتر بێ لەوێ. تۆ هەر خەریکە ئەفڕی لە خۆشیا. من جارێ هیچ لەسەر خۆم نیم تەبعەن ئەو شتە زۆر چاوەڕوان نەکرا بۆ باخەت هەموومان توانای خۆمان خستە گەڕ بۆ پیشانی خەڵکمان نا چ بە ئەدا بێ چی بە تەحویل بێ چی بە گۆرانی بێ بە هەر شتێکی کە بێ وەڵام هەستەکەم زۆر زۆر خۆشە سڵاو بۆ سلێمانی ئەزیز خۆشمەوێن هەموو کوردستان بەڵام سلێمانیە ئەو تا لێرەیە حەقە ناگرم بەخوا محەممەد پێم بڵێ بێ پێم بڵێن حەمە گیان لەبەرەوە حەمە گیان چۆنی؟ دە من تاقانەم و دەی من خۆشەویستم و بێ مناڵە حەمە گیان پێم بڵێن. حەمە ئەمە دووەم جارتە بەشداریەکەیت لەم پرۆگرامە نا لە پرۆگرامێکی تر زۆر زۆر باشە گەر خەڵک ئێستا ئەمە دووەم جارە پێش لە پرۆگرامێکی ترا بەشداریم کرد لەوانەیە نەمتوانی بێ بۆ من و کاتە زوو بێ کە بەشداریم کرد بەڵام ئێستا زۆر زۆر پڕم خۆم ئامادە کردووە زۆر گەرم و گوڕم ئەمە بۆ خۆم و بۆ شارەکەشم ئیشکەم. سڵاو بۆ ئێوە بۆ هەموو لایەک زۆر زۆرم خۆشەوێن. ئۆکەی ئێستا لەگەڵ دانیار قساکەم تەبعەن من کە دانیار هاتە دەرەوە من دڵم پڕ بوو چونکە لە بەیانیەوە ئەم کوڕە سناپیشم کردووە بۆتان بڵاو کەمەوە لە بەیانیەوە ئەم کوڕە مۆبایلەکەی وەکو مای گرتوێتەوە ڕوا گۆرانی ئەڵێ دەنگیشی زۆر خۆشە بەس بەداخەوە تۆزێ دواکەوتی لە گۆرانی وتن بۆ؟ وەڵایی ئەو ترسە لە سێ ڕۆژە کە هاتووم ڕاهێنانی بەردەوام دەکەم بەڵام تاکە شتێک بەسەریدا زاڵ نەبووم ئەو ترسە بوو ئەو سترێسە بوو کە لەسەر stage وەک دەبینن تووشم بوو. خەیاڵت ڕۆیشتبوو یان چی؟ بە جدی یانی چونکە ئاخر کەس بووم یانی تەرکیزێکی تەواوەتیم دەمویست بخەمە سەر خۆم هەر جار و فکر لە ترس لە غەڵەت لە نەشاز لە ئاوت یانی بیرم لە هەموو شتێک دەکردەوە ترسی وات لێ دەکا یانی شتت بیرەچێتەوە تێکستەکەم بیرچۆ. دانیار بەردەوام ئەبی؟ بەپێی توانا بزانین چۆن ئەبێ. دانیار ساڵێکی تر بەشدارەبی؟ بڕیاری پێش وەختە نادەم بەڵام ئەگەر بتوانم بەڵە بۆ نا هیوادارم بەردەوام بیت و زۆر زۆر خۆشحاڵ بووم بەناسینە زۆر سپاس گیان بەخێر بێیت. ئارە دەرچووی؟ بەڵێ. بە چەنەم؟ یەکەم. پیرۆزە. سپاس بژیت. هەستت چۆنە ئارە؟ هەستێکی خۆشیشم هەیە و ناخۆشیش کە ڕەفیقەکانم دەرنەچوون بە جدی لە دڵەوە هەر هەموویان موستاق بوون بەس ئیتر قانونی بەرنامەکە وایە و زۆر زۆرم پێ ناخۆشە بەڵام ئیتر حەیا دەر بەردەوامە و ئیتر ئیشەڵا هیوای باشترینیان بۆ خوازم چونکە هەموویان پڕ بە پێستی خۆیان موستاقن. قەیچەکە دوای دوای بەرنامە تەواو بوو دوێت بکەن بە گروپ گۆرانی بڵێن باند دروست کەنەوە کەی گەورە ئەبم من بەو شتانە گەورە ئەبم. چاوەڕێت ئەکرد یەک کە دەرچیت بە بێ کارتی سەوز؟ یان تەبعەن ترست هەبوو لە یەکێک؟ تەبعەن سترێس دەرەبیت بەس هەر تەئکیدم لە دەنگی خۆم وەلو ئەشترسام چونکە گروپەکەی من بەقوەترین گروپە لە کوردستان ستارە بەس هەر متەئکیدم لە سەوتی خۆم یانی. لە کێ زۆرە ترسای کە کە دەرچێت تۆ دەرنەچی؟ هەموویان هەموویان. سەرکەوتوو بی دووبارە پیرۆزە. سپاس بژی سپاس ئیشەڵا. ئای بەشیر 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 پێم ناخۆش بوو. زۆر ئاساییە مەمنون. قەینا. گرنگ ئەوەیە تۆ هاتیتە قۆناغی دووەم دەنگت خۆش بوو گوێم لێ گوێم لێ بوو کە مامۆستا هەڵکەوت شتێکی تۆزێکم گوێ لێ بوو کە پێیوتی دەنگت زۆر خۆشە بەڵام ئیتر دوای بەڵامەکە نازانم چی بوو ئێستا ئەزانم کە دەرنەچوون بوو بەداخەوە هەستت چۆنە؟ هەستم خۆشە و کاک ئارا وتی و ناخۆشیشە ئەوەی کە خۆشە دەرچوون پیرۆزە بۆیان بەڕاستی ئیتر ئەمە قانونی لەجنەکەیە ئێمە ناتوانین بەدەستمان نییە پیرۆزە بۆ ئەوان سەرکەوتوو بۆ برادەرەکانی عزیز. زیاتر لەوە هەر ناتوانم هیچتر بڵێم. زۆر سوپاس بەشیر بتبینم بەردەوام بی ئینشاءاللە. کاک یاسین باش؟ سوپاس ژیلە خان بەخێربێی بژیت سوپاس. تۆ ئێستا کە قسەمان کرد وتت بەس من تەکنیکم لە گۆرانەکانە کردووە. بەڵێ وەڵایی ڕای لجنەیش زۆر جیاواز بوو بەشێکیان بەڵێ بەشێکیان لەگەڵ ئەوەیا بوون کە تەکنیکی تیا بکەی بەشێکیان لەگەڵ ئەوەیا بوون تەکنیکی تیا نەکەی ئیتر دیارە بڕیاریان لەسەرەوە داوە کە تەکنیک بکەی باشترە. من گۆرانیەکەم وەک خۆی وتەوە هیوای سەرکەوتن بۆ کاکە مستەفا و کاکە ئارا ئەخوازم هیوادارم لە final بیان بمێنە لەبەرئەوەی زۆر شایستەن بەڕاستی هیوای سەرکەوتنیان بۆ خوازم هیوای سەرکەوتن بۆ هەموو بەشداربووان ئەخوازم سپاس بۆ حەزتەکرد لە گروپێکا بوویتایە کە تۆ لە هەموان دەنگت خۆشتر بێت؟ ئەکید هەست ئای بۆ نا حەزێکی خۆشە سەر بکەوی ئەوانە بەڵام تر قانونی بەرنامجەکە وایە گروپەکەی ئێمەش بە بە وتەی لوجنەیش بەقوەترین تەقریبەن گروپ بوو زۆر زۆر دوودڵ بوو نانەزانی دەنگ بزەبت ئیتر هیوای سەرکەوتنیان بۆ خوازم سپاس بۆ تۆش زۆر سپاس. تۆ هەر کەئابەی کەئابەی. نا باشم زۆر باش. هەر کەئابە کەئابە کەئابەی. ئاساییم ئاساییم. چۆنی؟ زۆر باشم زۆر سپاس زۆر سپاس. چاوەڕێی ئەم ئەنجامەت دەکرد؟ نا بەس ئیتر دیارە ئەوان شایستەترن کاکە مستەفا و کاک ئارای پیرۆزباییان لێکەم. هیوادارم بتبینم بەردەوام بی و بتبینم لە social media لە یوتوب لە کەناڵەکان گۆرانی خۆت هەبێت. ئیشەڵا ئیشەڵا زۆر سپاس بۆ تۆش سپاس. تۆ هەر دڵت ناخۆشە هێشتا مستەفا؟ لایەکی دڵم خۆشە لایەکی لایەکەی تری دڵم تەنگە زۆر چونکە بە جدی ئەمە ڕاستە لە مۆدەیەکی کەما پێکەوە بین چەند شەوێکە دوو سێ شەوە بێ بەڵام وەکو خێزانێکمان لێ هاتبوو بە جدی یعنی مامۆستاکان خۆشیان ئەویان پێوتین کە نازانین چی هەڵبژێرین ئیتر بە هیوای سەرکەوتن بۆ ئەو هاوڕیانم کە دوورخرانەوە لە بەرنمەکە هیوام وایە من و کاک ئاراش کارێکی وا بکەین کە جی شانازی بێ. چۆنی؟ وەڵای باشم زۆریش باشم. باشی؟ باشم وەڵا مشکلێک. ڕات چییە بە ئەنجامەکە بە دەرەنجامەکە؟ وەڵا ئاساییە ئیتر ڕای لێژنە بوو مشکلێک نییە ژیان هەر بەردەوامە و منیش ئیشەڵا لە پرۆگرامێکی دیکە شرکەت دەکەین و ئیشەڵا کە سەرکەوتوو بین. تۆش بەردەوامی نا؟ 100% ئیشاڵا حەتمەن. زۆر بەدڵمە ئافەرین سەرکەوتوو بن هیوادارم بتان بینەوە بتان بینمەوە هەمووتان بە بەردەوامی بەخێربێی سەرچاو. بزانە تخوا لەی بخوا گیانەکەم گوڵەکی وەهاری کەژەڵا خایە وای دەی باگردی وا بزانە وا تخوا لەی ڕەنگ زەرد و چاو بەگر یانم وەڵڵا بی تۆ بێدەنگ و مات و خەم بارم وەڵڵا بی تۆ تا بۆچی ئەمن ئەو ژیانە بی تۆ ئەو ژیانە بی تۆ تۆی قسەی عیشقم تا بۆچی ئەمن ئەو ژیانە بێ تۆ ئەو ژیانە بێ تۆ تۆی قسەی عیشقم. ئەم گروپە بۆ من زۆر surprise بوو لەبەرەوە حەزەکەم ڕای خۆیان وەرگرم قسەیان لەگەڵ کەم بزانم بۆ ئەوان چۆن بوو بۆ ئەوانیش surprise بوو. زۆر سترێس بووم لەسەر stage ەکەوە ئەوەندە سترێس بووم هەرچی دەنگ بوو دەنگەکە زۆر بەرز بوو ئیتر دەنگی خۆم بۆ نەدەهاتەوە ئەی نەمزانی چیم کوت یعنی هەر کوتم دەنگم بەرز کەمەوە ئەویش چونکی سەوتی من tone ی سەوتی من لە زۆر زۆر لە خوارەیە و ئەمن گۆرانی هاکی دەتوانم بڵم کە لە باری ئیحساسیەوە زۆر پڕ ئیحساسە. دەی هەڵبەتە ئێسە کە من لێرە بە ئاستێکی باش بە یعنی هەست ناکەم هیچ غەڵەتێکم کردبێ کە لێرە دەرنەچووم هەڵبەتە خوای گەورە زانیوێتی ئەمە بۆ من ئیسفادەی تایە ئەمە دەنگ بۆ من نەداتەوە دیارە ئەمە ئیسفادەی بۆ من تایە تەواو. زۆر پێم خۆشە کە کە باوەڕەکەت ئەوەنە بەقوەتە کە هێشتا هیوات هەیە متەفائیلی و پێشتریش پێم وتی لە لە ناوبانگ و لە هونەر و لە لەم لەم جیهانی لەم دنیای کە ئێمە هەڵمان بژاردووە دڵی خەڵک ڕاکێشی زۆر گرنگترە لە نمرە و لە دەرچوون و لە هەموو شتێکی ترە. زۆر زۆر ڕاستە من ئێستا قۆناغی پێنجم لە یاسا ئیشەڵا ئەوە تەواوم کرد دواتر بە چڕوپڕی داخڵی ناو هونەرە بمەوە ئیشاڵا بە شێوازێک کە ئیتر تەواو تەواو دڵی ئەو کەسانەی کە ڕۆژێ لە ڕۆژان حەزیان لە جۆرێک لە سەدای من کردوێ بە باشترین شێوە ئەچمەوە لایان ئیشاڵا. چۆنی؟ باشم سپاس زۆر. چۆن بووی لەسەر stage؟ من خۆمم زۆر پێ باش بوو. خۆ پێ باش بوو؟ پێم باش بوو. ئای ڕۆژان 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 چی دروست کرد چۆنی؟ زۆر باشم سپاس مرسی ئێوە باشن؟ دڵخۆش دیارە. زۆر مەمنون ئەرێ وەڵا. پلانت چییە؟ ئەگەر دەرچیت ئەگەر دەرنەچیت ئەگەر ستار بی لە کوردستان ستار ئەگەر هەرچیەک ڕووبات پلانی تۆ چیە؟ وەڵا من هەر بەردەوام دەبم و ڕێی خۆم ئیدامە دەدەم جا چ دەرچم چ دەرنەچم موسیقی لە ژیانمایە. چەند ساڵە یاری خۆم بووی بۆ ڕۆشتی بێ ماڵان چەند ساڵە یاری خۆم بووی بۆ ڕۆشتی بێ ماڵان دەبارێ هەی دەبارێ دەبارێ کڕێ وەی داکەم دەبارێ هەی دەبارێ دەبارێ کڕێ وەی داکەم لەسەر سینگی کەژاڵێ خاڵە و بەندی خاڵ داکەم لەسەر سینگی کەژاڵێ خاڵە و بەندی خاڵ داکەم. کافری بێ دین و ئیمان بۆ ئەم ندوە لە ناوە کافری بێ دین و ئیمان بۆ ئەم ندوە لە ناوە. چەند ساڵە یاری خۆم بووی بۆ ڕۆشتی بێ ماڵاوە چەند ساڵە یاری خۆم بووی بۆ ڕۆشتی بێ ماڵاوە دەبارێ هەی دەبارێ. خۆشەویستان ئێستا لەگەڵ گروپی چوارم گروپی چوار دوا گروپ بوون بۆ ئەم شەو کە چوونە بەردەم لیژنە من ئەو کاتە ڕاپۆرتم وەرەگرت لە گروپی سێ لەبەرەوە گوێم لێیان نەبوو بیستومە ئەم کوڕە دەرچوو بیستم بەس ئیتر نازانم چەند کەس دەرچووە و چەند کەس دەرنەچووە چەند کەس دەرچوو یەک کەس دەرچوو بەداخەوە. وەڵا شانسە هەیە. سپاس بڵێن چیتر بەڕای خۆت باش گۆرانەکەت وت هیچ عەیبی نەبوو نەشازی تیا نەبوو هەڵبەت ئەو لەولاوە سەر سەرە لە خێن یانی ئا. سپاس مەمنونم ڕاستەکەی بڵێم تەواو سەدا سەد بووە نا چونکە بەڕاستی ئێمە زۆر ماندوو بووین چەند ڕۆژە هیلاک بووین و کاتەکەیشی پێما بێت تۆزێ ئەوە بوو هیلاک بووین بەڕاستی ئەمانتوانی جوانتر ئەدا بکەین بەڵام سپاس بۆخوا هەر باش بوو و بەڕاستی ئامۆژگارێکم بۆ خۆم هەیە کە دڵنیام من چۆن لەسەر ڕۆیشتم و جێژەمێنم و بە هاوڕەکانیش بەڵێن کۆتایی هەر ڕێگەیەک سەرەتای ڕێگەیەکی تازەیە ڕەنگە من لە مەرحەلەی دواترا ئەو کۆتاییە ببین و بڕۆمە سەر ڕێگەیەکی تر ئەوان ڕێگەکەیان زیاتر بڕی بێ لە من بۆ سپاس بۆ هەموو لایەک بەڕاستی سەرکەوتن سەختی هەیە یەکێک لە سەختیەکانی ئەوەیە کە هاوڕەکانم جێڵم بەڕاستی نازم ئەوان من جێڵن یانە بەڵام گرنگەوە بەیەکەوە نامین سپاس. هیوادارم بتبینم کە بزانم لە قۆناغی سێیەما چێکەی باشتر خۆ ئامادەکەیت و بەردەوام بی. ئومێد دەکەین. سپاس بۆ ئێوە مانوومان کرد. من هەستێکی وام هەبوو هەر لە سەرەتاوە کە تۆ دەرەچی نازانم بۆ. سپاس بۆ هەستە بەڵام دیارە توانای کاکە ڕێژوان لە ئێمە باشتر وە بە حەقات دەستخۆشی لێ یەکەم و شایانی بوو پیرۆزبایشی لێ یەکەم و سپاسی تەواوەتی بۆ هەموو ستافی پرۆگرامی کوردستان ستار و بۆ بۆ تۆی بەڕێز بۆ هەموو کامێرەمانەکان دەستی ماندووبوونی ئەو عاسفە بەتوانایانە دەستی ماندووبوونی ئەو عاسفە بەتوانایانە ئەکوشم بەڕاستی هیلاک بووم پێمانەوە و بە تایبەتتر و بە تایبەتتر مامۆستا هێمە حسێن هیلاکێکی زۆر زۆری بە ئێمەوە کێشاوە من لێرەوە سپاس یەکەم و دەستخۆشی لێ یەکەم هەروەها سپاس بۆ ئەندامانی لیژنە سەرکەوتوو بن. سپاس بۆ ئێوەش بەڕاستی ماندوو بوون بەڕاستی هیلاک بوون چەند ڕۆژە سەرکەوتوو بی. ڕاستە زۆر سپاس سەرکەوتن بۆ ئێوە. بەردەوام بی. تابعا تابعا سەرەتای کارەکەی تابعا. سەرکەوتوو بی شەو شاد. بۆ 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 ئیزنت دا. خودێ نا دگری کچکە ئارە وەڵا. من لە ئێوارەوە ئەیبینم ئەو کچەی ئەو کچەی تۆ کچتە وانە زۆر متعلقە بە تۆ یعنی لای دایکی ڕاناوەستێ هەرێتەوە بۆ لای تۆ. ئەرێ وەڵا ئەیش پێم متعلقم گەلەکی دا یعنی سەبرا منە کچکەی من ئەرێ وەڵا. سەرکەوتوو بی. ساغ بی. هەستی خۆتم پێ بڵێ. بخۆ هەستێکی نەخۆشە یعنی ماوە بەڕاستی بێژێ یعنی نزانم ئەت بێژم بەلکی وەدیت چی یعنی من خۆش گوت شانسم تنە بوو بەس یعنی لازمە وەک دەبێژن ئەقل تەقدیر یعنی کەرتک بوو من استعمال ببا ايش بو جارێکی دی ئەف بیدایەتە تەجربە خۆشە دیسان بێژن یعنی هینە ئەڤا ئەف قۆناخە دویەمین باشە ئەم ئەز یعنی من مشارکە کرد دەزانی هەزار ئینسان قۆناخە یەکێ دەرباس نەکرد ئەز هاتم ئێ دویەمین وم یعنی یعنی ئا ئەوە تشتێکی خۆشی ئەز دەرکەتم دیسا الحمدلله و پێروز پێش بوو کە کێ من ڕەواند گەلەک دەنگ خۆشە تەوفیق ئەژێرە دخوازم. وەکو هاوڕێکانیشت وتیان ئەمە دەستپێکێکە و بەردەوام بە. گوتی ئەڤ ژی فرسەتەکە عالەمە ناس کرد دەنگێ مە دیت و ئەڤ بەرامێ وەسا سەرکەتن هەیە و بنکەتن هەیە بژێ هێڤیا من ئێ گۆما ئینشاءاللە بسەرکەڤن اعتیادیم یعنی گوتیم هەنکی یەک عاجز بس اعتیادیم. دەنگە خۆش بێ بەداخەوە من گۆرانەکەی ئەوم گوێ لێ نەبوو بەڵام چاوەڕێکەم لەسەر شاشە بیبینمەوە و سەرکەوتوو بی و بتبینم لەسەر شاشەکان. سپاس هەرەبین سپاس. چۆنی کاک نەشوان؟ باشم. باشی؟ پێ وا دەرنەچوویت و پێیەکەنی. ئێ شتێکی ئاسایە چونکە یەکێ لە هاوڕێکانی خۆمان دەرچووە ئەوم پێ خۆشە بن. چەند ڕۆحێکی ڕیازی و وەرزشی و هەیە تۆ؟ خۆ نەوەستاین شتەکە هەر زۆر شتێکی ئاسان و سەهلە ئەتوانین لە لایەکی ترەوە هیچەکانمان بەڕێوەبەرین تەواو بەڵێ گیان. زۆرم پێ خۆشە کەوا بیرەکەیتەوە چیت هەیە بۆ ئەو کەسانەی کە ساڵی داهاتوو یا لە season ی نوێی کوردستان ستار بەشداریەکەن چ ئامۆژگاریەکە هەیە چ شتێک هەیە کاتێ ئامۆژگاریم نوێ تا بتوان ئەدایەکی جوان بکەن بە ڕێکوپێک گۆرانی بڵێن شعرەکان جوان لەبەرکەن ڕاستی هەموو گۆرانی وتن هەوان ئەوەنەیە شعرێکی جوان لەبەر بێت ئەدایەکی جوان ڕێکیش لەگەڵ مۆس ئاست ئەوە سترێسەوە تۆزێر هەیە ئەوە شتێکەوە بێ بەڵام ئەو شێوازەش نەبێت کە ئیتر واو لێ بکات دەنگی دەرنێت چکە یەتە ئێرە ئەو گرێ تەواوەتن نەهێڵێ هیچ کەی. خۆشەویستان دووەم پڕۆگرامی کوردستان ستار هاتە کۆتایی ئەمە backstage ە چی ڕوئەیا لە پشت stage ی کوردستان ستار هەستی بەشداربووەکان چۆنن هیوادارم کاتێکی خۆشتان بەسەر بردبێ و هەستەکەم تۆزێ کاتی ناخۆشیشی تیابێ هیوادارم هەستان تێکەڵ بووبێ لەگەڵ هەستی بەشداربووەکان و وەکو یەکێک لە بەشداربووەکان هەست بکەن تاکو هەست بەوان بکەن لەگەڵمان بمێنەوە تاکو هەفتەی داهاتوو کاتێکی خۆش.